شەتێر تێر بگرین سەرنجی ڕایکێشاوم دژی زەرد و چاویشین هەیە تا چەند هاتووە وەرە پێکەوە بشین لەسەر چۆپی هونەردا وانێ قەدری هەیەژین ئافەرە هەی چۆنی دڵێ وا دەکەم نایەی لە باوەشت کەم تۆ تەنیا منیش تەنیا بۆ یەک باشین چاوەکەم هەی تۆرەم تاقە یارەکەم بابا چیە لە لێوت کەم زۆر حەزم لە ژێژوانتە تاوێ وەرە ژوانێکم هەی دەبێی تەمام مەرسانیان لێنە کاکە عاسبەکەم بەڕاستی تۆ عاسقی ئەحترافت پێ دەکەم هەی وێنەی بەرەم شەماوی وە خۆم بەندان جووتەکەم هەر وەک کاروان خەباتی حەز لە تۆنی بەرزەکەم هەی گوێ بگرە مامەزانیان هەوبەندات عەرز دەکەم هەر کەسیە ناود بڵێ لە ماڵێ دەری دەکەم یاخود بە چوار بەندی جوان وەڵا پۆرتی لە قەکەم تۆ ئەی دەردم زێنە بێ زانیار لێ دەرگرمەی بێ لەگەڵ مامە هەڵمەتا ئێستا دەچمە حیسابی ئەی خۆ نەریمان مەحموود نیم گشتی گۆرانی خۆم بێ بۆ من سەدام حوسێنیم ئیعدامم بۆ دانرابی ئەی خۆ نێچیروان بەرزانی نیم گەلێک کە قاری لێم بێ ساحەتی ئەوی بینیم چوولەکەم نیە تۆقی بێ ئای دەلێی دەمان بەزانیم وەک ڕووبانە شەقەی بێ هەی یادی گۆران فەڕەنسی دەما یادێکی لێ بێ بۆ حەمەی برامە سەیەم بە قوربانی بێ دەکرشێتە لەنان کاودا تووڕە بوو ئەیوت پێم لێم بەکێتە هەیەم نیشتم گوێ بگرا بەڕاستی حەزم لێتە هەتا ئەو ڕۆژە یەمرم دڵم خاکی بەرپێتە هەیە دەناس کوجوانە وەڵا دەڵێ چکلێتە دەڕوە خۆی دەلەنگێنێ هەر دەڵێ شۆفرنێتە هەی دەلێی تەمام مەرزانیان دەلێی دەنەو بابەتە ئەوەم مامە هەڵمەتە یعنی هەڵمەت منتکە تەنیا هونەرمەندێکی راوم هیچ کەس مامۆستام نییە کەس دەرسی پێ نەداوم هەی واز لەو کارە نایێنم هەتا لەرشیان ناوم ئەو کارم خۆشەوێ خۆشمەوێ وەکو چاوم هەی تەواوی کەم نەمزانیان خۆشمەوێ وەک هەناوم لەبەریە و پەنجەتا ئەمرم سەر لە پێناوم
چون لە کەلار ژیاوم من وا بۆیە بێناوم چون لە کەلار ژیاوم من وا بۆیە بێناوم لەگەڵ شێرەکاندا من دایما لەگەڵ پیاوم هەی ماشەڵا چەندە جوانی هەر دەڵێ بێریڤانی لە جوانیدا پێوێنەی دڵێی مانگی تابانی هەیڵێن خاڵی کوتاوە ئەو ژنە لە نەرمەیڕانی ئەوەی زانیار کاڵمەدا دەڵێ شەو چۆرە گیان ئەی تەلەفۆنم بۆ دەکا بۆ دەکەم بە قوربانی ئەچاکەی چاوەڕێبم دەمکوژێ چاوەڕوانی ئەی شەوێ دەچم بە جوانی شەوێ هەتا بەیانی بە کەیفم ڕادەبێرم بۆی دەچم مەمکەکانی ئەی یەکارە حەز لە بەندەکە بۆی دەڵێم وەک وەکانی